ئامادەی؟ دەست پێ دەکەین. باشە ڕاڵف، تکایە دەتوانین دیاری بکەین؟ دەتەوێت ئێستا دەست پێ بکەم؟ بەڵێ، دەست پێ بکە. بەو شێوەیە؟ زۆر تەواوە. وەکو فلیمێک وایە. من ناوم ڕاڵفە، وەکو دەیبینن من کەروێشکم، چاوی ڕاستم کوێرە، ئەم ساڵ ناتوانم گوێم لە هیچ شتێک بێت تەنها ئی. بەڵێ ئەمە بێزار کەروانیە. بەڵێ. چونکەکەمیان تاشیوە، چونکە مادە کیمیاویەکان سەرەوەی خوارەوەی پشت دەشتێنن. بەڵام ئەمە کێشێکی گەورە نییە. مەبەستم ئەوێ کاتێک کە بەڕاستی زۆر دەیشێت کە هەناسە دەکێشیم یان دەسوڕێمەوە. ئاخ، ئازاری هەیە، بەڵێ. بەڵام بەهەرحاڵ ئێمە لە کۆتاییدا ئەم کارە دەکەین بۆ مرۆڤەکان. ئەوان لە ئێمەی ئاژەڵ گرنگترن. ئەوان چوونەتە بۆشای ئاسمان. بینیوتە کەروێشکی چۆبیت بۆ بۆشای ئاسمان؟ باوەڕ ناکەم. باسەکە لێرەوەیە، من کەروێشکێکی ئاسمانی نیم، من کەروێشکێکی تاقیگەم، وەکو باوکم، دایکم، خوشک و براکانم، منداڵەکانم کە هەموویان لە تاقیگە لە ڕێی کارەکەیان مردوون. ڕێکە کۆیە کە من دەیکەم، بەڵام ئەمە ئاساییە. ئەمە ئەو شتەیە کە ئێمە لەدایک بوون بۆی. ئەمەش کەروێشکەکان دڵخۆش دەکات. بەڵێ. ئەو دەبێ دەست پێ بکەم. ئێستا دەزانم خراپ دیارە، بەڵام بەو شێوەیە کە دەیبینم من کاری خۆم دەکەم. ئەگەر تەنها یەک مرۆڤ هەست بکات سۆراوێکی تەندروست یان بۆنێکی بنباڵ یان ڕاڵفی، هێ لەگەڵ تۆمە. ئەم ستافی کامێرا چی براکەم؟ ئەوان لەگەڵ مندان بۆ دروستکردنی شتێکی وەکو دۆکۆمێنتاری. دەتوانانی داوا لەگە ئێمە لێرە بات درەوە؟ ئەوان تماشای ئێمە دەکەن. دەی ڕاڵفی، تکایە داوا لەگەڵ من بات درەوە. من نامەوێ لێرە بمێنم. تکایە ڕاڵفی براکەم، بەڵێ براکەم، من گوێم لێتە. دەتوانانی ئەمە دەستکاری بکەی لە دەرەوە. ئێستا دەست پێ دەکەین. هێی، دەست لێ مەدە. ئەگەر ئێستا کۆتایی پێبینین، تەنها دەمەوێت بڵێم داوای لێبوردن ڕاف، ئێمە لێرەین، دەتوانین بسوڕێیتەوە؟ داوای لێبوردن. کێشە نییە. بەم شێوەیە تەواوە؟ بەڵێ تەواوە، دەتوانی بەردەوام بیت هاوڕێ. باشە، تەنها دەمەوێت بڵێم کە هەموو ئەوانەی هێشتا ئەو کەرستە جوانکاریانە دەکڕن کە لەسەر ئاژەڵ تاقی دەکەنەوە وەکو ئایلاینەر، شامپۆ، دژەخۆر. و هەموو ئەو شتانەی کە لە گەرماودا هەن، ئەگەر ئێوە یان وڵاتەکان نەبن کە ڕێگە دەدەن تاقیکردنەوە لەسەر گیانلەبەرەکان بکرێت ئەوا من لە دەرەوەی ئەو کارە دەبووم، لەسەر شەقام دەبووم. ئۆو نا، سەر شەقام نا، زیاتر وەکو کێلگەیەکی وابزانم. دەزانی وەکو کەروێشکێکی ئاسایی، بەڵام بەهەرحاڵ. ئۆه! ئاه! زۆر باشە.